مراسیمی به خاکسپردنی پیشمرگی روژانی سختی خباتو پارێزەری ئاسایی شوارەمی دوای راپەڕین حەمید ئەسکەندەر مەحموودە هاوڕیان و هاوسەنگەرانی بە چاوی پڕ لە فرمێسکەوە هاتوون ماڵاوایی هەتاهەتایی لە پیاوە ماندوونە ناسەکەی هاوڕێیان بکەن لیوا حەسەن نووری بەڕێوەبەری گشتی ئاسایشی سلێمانی دەڵێت حەمید ئەسکەندەر پیاوێک بوو ئەرکێکی قورسی گرت بوەستۆ کە ئەویش پاراستنی ئاسایشی هاوڵاتیان بوو بۆیە بەم کۆچەی کلێنێکی گەورەی بەجێهێشت لە نێوانماندا حەمید ئەسکەندەر هەم پێشمەرگەیەکی تێکۆشەری گەلەکەمان هەم پێشمەرگەیەکی تێکۆشەری یەکێتی نیشتمانی کوردستان و هەم ئەفسەرێکی ئاسایش کە لە سەرەتای دامەزرانی ئاسایشەوە دروستبوونی ئاسایشەوە حەمید ئەسکەندەر وەکو مفەوزێک دامەزرا و دەست بەکار بوو پلەکانی هەموو بڕی هەتا گەیشتە پلەی ئەمیدی لە زۆربەی بەش و شوێنەکانی ئاسایش کاری کردووە و کەسێکی ئیشکەر و دڵسۆزی ئەم دەستگایە مابوو ئەمڕۆ مەخابن بەداخەوە زۆر بەداخەوە کە ئەفسەرێکی ئاوامان لە دەستدا کە لەژێر کاریگەری کیمیای بارانی گوندی شاناسیا بوو حەمید ئەسکەندەر پیاوێک لێوان لێو لە خۆڕاگری و دڵسۆزی بۆ کارەکەی بۆیە تا دوێنێش بە نەخۆشیەوە لە کارەکەی بەردەوام بێت و دەیەوێ تا دوا ساتەکانی ژیانی پارێزەری هەمووان بێت برای کۆچکردو بە هەناسەی پڕتاساویەوە داوا لە هاوڕێیان و هاوسەنگەرانی دەکات کە درێژە پێدەری ڕێگە و ڕێبازەکەی حەمید ئەسکەندەر بن ئەسکەندەر کوڕی ئێمە نەبوو بە تاقیتەنیا کوڕی ئەمیلەتە بوو هەموو ژیانی تەرخان کرد بۆ خزمەتی کوردستان چ لە پێشمەرگایەتی چ لە ئاسایش لە هەردوو ینی بەردەوام لە خەباتە بۆ لە ساڵی ١٣ەوە هەتاکو ئیمڕکە ٢٠٢٠ ئەم کوڕە بە وچانێک ناوەستەوە تەنانەت دوێنێ نەخۆش تکام لێ کرد تکام لێ کرد شوێنەکەی بە جێ بێرەوە بیبین بۆ دای دکتۆر ڕەفزی ئەوەیە کرد کە بچێ بۆ خەستەخانە ئەیوی کارم ماوە تا کارەکانم تەواو نەکەم ناتوانم شوێنەکەم لە جێ بێرەوە ینی بەڕاستی خەسارەتێکی گەورە هاوڕێیانی پێیان ئەڵێم کە لەسەر ڕێبازەکەی ئەسکەندەر بن دڵسۆزن بۆ گەل و نیشتیمان بۆ پاراستنی ئاسایشی هاوڵاتیان دڵسۆز بن لەسەر ئەو ڕێبازە و شوێنەکەی ون نەکرد لە ساڵی ١٩٦٥ لە گەڕەکی پیرمەنسووری شاری سلێمانی پیاوێک لەدایکە بێت لە بنەماڵەیەک کە بە هەستی شۆڕشجێڕی و کورد پەروەری گۆشی دەکەن ئەویش حەمید ئەسکەندەری ئاسایش بوو کە لە سەرەتای گەنجیەوە پەیوەندی بە ڕێخستنەکانی یەکێتی نیشتیمانی کوردستانەوە دەکات لە ساڵی ١٩٨٣ دەبێتە پێشمەرگە و لە دوای ئەوە بەچەکی کیمیایی بریندارە بێت و ئیدی لەو ڕۆژە بەدواوە لەگەڵ ئازاری برینداریەکەی دەژی بەڵام کۆڵی پێنادات بەداخەوە ئەمڕۆ بۆ دواجار ماڵئاوایی کرد و نیشتیمانی بۆ یەکجارەکی بەجێهێشت پێشڕەو مەجید گەلی کوردستان سلێمانی